سلاوتان لبید سرباز حسینم لە پۆلیتیک پرێس و لەگەڵتانم بۆ خستنەڕووی چەند پرسێکی گرنگ بۆ دەستپێکیش گرنگترین ناونیشانەکان شێخ نەهرۆ لەسەر تۆمارە دەنگەکەی هاتە دەنگ و قسەی جیاواز دەکات سلێمانی بایکۆتی داوام دەکات و مەرجی بۆ داوامکردن هەیە هۆشیار عەبدوڵڵا دەڵێت مەسعود بارزانی بە بوون و نەبوون باجێکی قورس دەدات سکاڵایەکی یاسایی لەسەر شێخ نەهرۆ کەس نەزانی تۆمارکراو دەڵێن بێڕێزی کردووە طریقەتی قادری کەسنەزانی لە پەیامێکدا دەڵێت شێخ نەهرۆ کەسنەزانی و هەموو شوێنکەوتووانی تەریقەت باوەڕمان وایە خۆشەویستی هاوڵانی پێغەمبەر ئەرکێکی شەرعی و ئیمانی و تەسەڵوفیە و دەژڵێت هەموو هاوڵان خۆشەویست و نووری چاومانن سەبارەت بە تۆمارە دەنگەکەش دەڵێت بە ناشەرعی و نایاسایی دەستکاری کراوە بڵاوکراوەتەوە دووپاتیشی دەکاتەوە شێخ نەهرۆ کەسنەزانی و هەموو شوێنکەوتووانی تەریقەت باوەڕیان وایە خۆشەویستی هاوڵانی پێغەمبەر ئەرکێکی شەرعی و ئیمانی و تەسەڵوفیە و هەموو هاوڵان خۆشەویست و نوری چاومانن بەڵام تەریقەتمان لە گەورەمان حەزرەتی عەلی ڕەزای خودای لێبێت وەرگرتووە سەرباری ئەوەی بەشێک لە خوێندنگەکانی سنووری پەروەردەی گشتی سلێمانی ئەم ڕۆشەممە داوامیان دەست پێکردوێتەوە بەڵام بەشێکی زۆر لە خوێندنگەکان بایکۆتیان نەشکاندووە و بڕیاریان داوە تاوەکو مووچەی مانگی سێ بە زووترین کات وەرنەگرن نەستنەوە هۆڵەکانی خوێندن ژیار ئازاد پەیامنێری پۆلیتیک پرێس لەگەڵ مامۆستایەکی ناڕازی قسەی کردو و زانیاری زیاتری لایە سڵاوتان لێ بێوم کاتتان باش ئەمڕۆکە 26 ئادارە پشووەکانی نەورۆز و بەهار کۆتایی پێهاتووە بە تایبەتی لە ئەگەر قسە لەسەر کەرتی پەروەردە بکەین لە چەند ڕۆژی ڕابردوودا ئالان حەمەسەعید وەزیری پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان باسی لەوە کرد کە پێویستە لامڕۆ کە دەکاتە ڕۆژی شەممە تەواوی پشووەکە کۆتایی پێبێت و لە تەواوی ناوەندەکانی خوێندن دەست بکرێتەوە بە پرۆسەی خوێندن بەڵام ئەمڕۆ بە تایبەت لە پارێزگای سلێمانی بەشێک لە مامۆستایانی ناڕازی بایکۆتی پرۆسەی خوێندنیان کرد و هەروەکو پێش پشووەکانیش بایکۆتیان کردبوو چەند گیر و گرفتێکیان هەبوو ناڕەزایەتیان هەبوو داواکاریان هەبوو من دەمەوێت گفتوگوی زیاتری ئەم بابەتە لەگەڵ هاوژین عەبدوڵڵا یەکێک لە مامۆستایانی ناڕازی بکەم مامۆستا سڵاو لێبێت ئەمڕۆ دەوترێت یاخود با بڵێن پێویستە کە دەست بکرێتەوە پرۆسەی خوێندن بەڵام ئێوە بایکۆتتان کردەوە بۆچی و داواکاری بڵێ سواز بۆم دەرفەتە ئێمە وەکو مامۆستای ناڕازی لە پارێزگای سلێمانی و هەڵەبجە و گەرمیان و راپەڕین دەمێکە بەدەست ئەم دەسەڵاتەوە مەعانات و کێشەمان هەیە ئێمە دوێنێ لە کۆبوونەوەیکی مامۆستای ناڕازیە لە ڕوونکردنەوەیەکدا ڕایان گەیاندووە ئێمە ئامادەکاری دەکەین بۆ دەستپێکی خۆپێشاندان و ناڕەزایەتی مەدەنی فراوانی گەورە دژ بە نەدانی موچەکانمان ئەم دەسەڵاتە گوێیەکی نییە بۆ بیستن چاوێکی نییە بۆ بینین ئەم ڕۆژ پێم وایە زۆربەی ناوەندەکان بایکۆتی تێدا کراوە بەڵام هەندێک لە مامۆستایان پێم وایە چوونەتەوە ناوەندەکان ئەمەش خۆرسکانەیە هەندێک پێی باشە بچێتەوە هەندێکیش پێی باشە جارێ بایکۆت بێ لێدەوە گرفتی سەرەکیەوە خۆی لە بینینی دواکەوتنی موچەکانتان نابیتەوە یاخود گرفتی دیکەتان قوربان جگەلەوەی کە ئێمە گرفتی نەدانی موچەمانێ بەسی ڕۆژ جارێک گرفتی پلە بەرزکردنەوەمان هەیە گرفتی پاشەکەوتی موچەکانمان هەیە کە نزیکەی 8 ساڵە ئەم دەسەڵاتە موچەکانی ئێمەی بۆ ڕبعە موچە و نیوە موچە و تەنار نەدانی موچە کەم کردوێتەوە گرفتی ئەوانەیشمانێ و داوامان کردووە ئینشاءەڵڵا لە سەرتای مانگی چوار وەکو دوێن لە ڕوونکردنەوەکەی مامۆستای ناڕازیدا هاتووە لە مانگی چواردا پشت بەخوا لەگەڵ تەواوی مامۆستای ناوچەکان و شارۆچکەکانی تر ئەمەی کە دوێنێ بڵاویان کردوێتەوە ئێمە لە ناڕەزایەتیی گەورەدا ئیعلانی دەکەین و دەینەوە مەیدانەکە هۆشیار عەبدوڵڵا ئەندامی خولی پێشووی پەرلەمانی عێراق ڕایگەیاند فازڵ میرانی سەرۆکی وەفدی پارتی دڵنیایی داوەتە سەرۆکەکەی کە ڕۆژی شەممە ڕێبەر ئەحمەدی بۆ دەکاتە سەرۆک کۆمار باز لەوە دەکرێت بە پارە بێ یان هەڕەشە ئەگەر بگاتە تاریکردنی هۆڵی دەنگدانی ژوان نیازە ئەو دانیشتنە هەر ئەنجام بدەن چاوەڕێ دەبین بزانین ئەنجامی میرانی لە زێباری باشتر دەبێت هۆشیار عەبدوڵڵا دەڵێت بارزانی دەرسی لە شکستی زێباری وەرنەگرتووە و دەوێت جارێکی تر گریمانە لەسەر لایەک لاشیعەکان بکات بۆ بەدەستهێنانی پۆستێک بارزانی کە سەدری کردوێتە مەرجەعی سیاسی خۆی شەممە سەرۆک کۆمار بباتەوە یان نا بێ بازدەی دەرناچێ ئەگەر سەدر بگاتە دەسەڵات وەک ئێستا نازی بارزانی هەڵناگرێ
داشلید آگادارم بزاره چی بلینی زور به برزانی دراو با پیکنانی حکمت به تایبتی پشتکرنا بریاری دادگای فدرالی سبارت بنود ارچند قرص او سلانه بتوانن حکمت پک بهنن بلان بشتوانن او کاتی یاسای بودجه دیتا گوره هرگیز صدر آموزاکی خوی ناکت قربانی با کرکی برزانی. محمد رکانی داوکاری گشتی هرمی کردستان سکالای یاسایی لسر شیخ نهرو کز نزانی چومار کرد که باوتی داوکاری گشتی شیخ نهرو بیرزی بیارانی پیغمبری اسلام کردوا لنسراوکه دا هاتوا ام بیرزی برانبر زورینی هر زوری خلچی کردستان و عراقا داوال برستان دکم ریکاری یاسایی بگر نبر برانبر نو براو با اوی پیکوژیان و سیمبول آینی و نتویکان من پرز رو بن لهر بیرزی و سنور بزندنیک ام سکالایش لکاتک دایا که توماری چی دنگی شیخ نهرو کس نزانی بلاو کراوتاو با پی تومارکا نو براو دلت جگر لحضرت علی و شیخ عبدالقادر هیچ صحابه ایشان سر به ایمنین تا سپین و چند پرسی که دیکی گرنگ خواتان نگل.